عند هەمیشە داکۆکی کاری سەرسەختی مافەکانی خەڵکی کەرکووک بن پەرلەمانتارانی فراکسیۆنی سەوز لە پەرلەمانی کوردستان بۆ سەلماندنی بەڵێنەکانیان شاری کەرکووکیان بەسەر کردەوە و لەگەڵ لێپشراوانی حکومی و حزبی شارەکە کۆبوونەوە و چەند گەڕەکێکیان بەسەر کردەوە و لە نزیکەوە گوێیان لەو لاخەمی کەرکووکیەکان گرتو و بەڵێنیاندا دەنگی ئەوان بەلایەنە پەیوەندیدارەکان بگەیەنن. لا سردانەکەیان دا بۆ شاری کەرکووک فراکسیۆنی سەوز لە پەرلەمانی کوردستان بە یاوەری پەرلەمانتارانی یەکێتی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق دوای دانشتن و گفتوگۆکردن لەگەڵ پارێزگار و ئەنجومەنی پارێزگادا سەردانی بارەگای مەڵبەندی ڕێخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستانیان کردو لەلایەن ئاسۆمامەند لێپرسراوی مەڵبەندەوە پێشوازیان لێکراو لە دانیشتێکدا لێپرسراوی مەڵبەند سەردانەکەی بەرز نرخاند و بە گرنگیەوە لێی ڕوانی. پلیسی سوز که هاتون شده سردانی شهری کرکوک یان کردو و خوش تنزان کرکوک هم به نسبت کردو و لناو کردش و به نسبت یه چیتین اجتماعی کردستان گرینگا و بخوش تنزان کامل یک دواکاری و چشه های پیویسته که حوالکانی اما بیکنه پروژه و بیکنه برنامه و حوالکانی امش که ایسا لپلمانی کردستان دەتوانن ئەم هەنگاوانە یان ئەو کاری باش بکەن بۆ جەلسەکردنی داهاتووی پەرلەمان بتوانن کۆمەڵێک داواکاری و پرۆژە هەیە کە بتوانن کاری لەسەر بکەن و کەرکووکیش هەم هەواڵەکانی دیکەی ئێمە لە پەرلەمانی عێراقیش بە تاکید هاوکار و پشتیوانی شاری کەرکووک بوونە کۆمەڵێک کێشە و گیر و گرفت هەبووە لە بەغدا توانیانە چارەسەری بکەن و ئەمانیش وەکو هاوکاریەکی تەواو و بەڵێنشیاندا کە لە داهاتوشدا هاوکاری تەواوی کەرکووک بکەن. اندامانی فراکسیۆنی سەوزیش لە پەرلەمانی کوردستان ڕایان گەیاند ئەوان وەک ئەرکێکی نیشتیمانی بەمکارە هەستان و بە پێویستی دەزانن سەردانیکردنی شاری کەرکووک و بە دەنگەوە چوونی کێشەی کەرکووچەکان لەلایەن لێپرسراوانی هەرێمەوە بەردەوام بێت و لە بەشێشتری سەردانەکەیاندا بۆ شاری کەرکووک چەند گەڕەکێکی شارەکەیان بەسەر کردەوە. منیونەرانی یەکێتی لە پەرلەمانی عێراق لەگەڵ پەرلەمانتارانی یەکێتی لە پەرلەمانی کوردستان لە ڕەنگە ئێستا کۆبوونەوەمان هەیە هەندێک لوجانی تەنسیقی دروست بکەین و بۆ هەم بۆ تەنسیقی مەوقفە سیاسیەکان و هەم بۆ بەدواداچوون بۆ ئەو کەیسانەی کە پەیوەندی بە کەرکووکەوە هەیە و پەیوەندی بە کوردستانیشەوە هەیە ئەمە ئەم زیارەتەیە چەکەن لە هەنگاوە زۆر گرنگەکان و دەستپێشێکی یەجگار گرنگە لە ڕووی سیاسیەوە کە ئێمە وەکو هاوڵاتیانی کەرکووکیش خۆشحاڵین کە فراکسیۆنی سەوز یەکەم زیارەتیان بۆ دەرەوەی هەرێم بۆ شاری کەرکووکە. کەرکووک ئێمە وەکو چۆن عەرەب سەیری قودس دەکات بە پیرۆزی زانی ئێمەش کەرکووک بۆ کوردستان ئەوەندە بە پیرۆز زانی بۆ کورد ئەوەندە بە پیرۆز زانی بۆیە بە پێویستمان زانی یەکەم سەفەرماندا وەکو فراکسیۆنی سەوز سەردانی شاری کەرکووک بکەین بە نزیکەوە لەگەڵ زەناوی پارێزگار دانیشتین لەگەڵ زەناوی سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک دانیشتین لەگەڵ سەرۆکی لیژنەی مادەی سەد سول دانیشتین و ئێستاش هاتین سەردانی مەڵبەندی کەرکووکمان کرد تا لە نزیکەوە بزانین داواکاریەکان و کەمکوڕەکانی خەڵکی کەرکووک چییە. سەردانە پێویست بوو و بەردەوامیش پێویستە نەگەر یەک جار بێت و بوەستێ لەوەوە هەڵقوڵاوە کە ئێمە چۆن بیرەکەینەوە لەسەر کەرکووک هەموو خەڵکی کەرکووکی خۆشەویست و هەموو کوردستانیش ئەزانێ من خۆم وەکو فەراسەنگاوی لە مێژەوە ئەو داد و بێدادیەم هەیە کە لە کەرکووکە پێویستە بکرێ. ئەوە هۆی ئەوەیە و لەمە دواش پرڕیارمانداوە لە پەرلەمان لەسەر هەموو مەسەلە جۆربەجۆرەکانی کەرکووک بڕۆین و هەوڵ بدەین لیژنەیەکی سەربەخۆ هەبێت تایبەت بە خاکە داگیرکراوەکە. خۆشحاڵ بووم بەوەی کە لەگەڵ هەڤاڵانم لە فراکسیۆنی سەوز هاتین مەیدانی سەردانی کەرکووکمان کرد. لێرە لەگەڵ هەڤاڵانی فراکسیۆنی سەوز لە بەغدا هەماهەنگێکمان دروست کرد بەیەکەوە سەردانی چەندین شوێنمان کرد. دیارە من دەمەوێت لێرە ئەوە بڵێم جێگای خۆشحاڵی دەستخۆشیە کە لێرە کۆمەڵێک شتی تازەمان بینی شتی جوانمان بینی لە ڕووی ئاوەدانی لە ڕووی خزمەتگوزاری و لە ڕووی بەپەرۆشی حکومەتەوە بۆ خزمەتکردن بە شاری کەرکووک. مە لەو سەردانە مەیدانیەدا ویستمان کە پشتیوانی خۆمان وەکو فراکسیۆنی سەوز لە ناو پەرلەمانی کوردستان و پشتیوانی یەکێتی نیشتیمانی کوردستانیش بۆ خەڵکی ئەم گەڕەکە و دانیشتوانی کەرکووک بە شێوەیەکی گشتی دووپات بکەینەوە و ویستمان مەیدانیە لە معاناتەکانیان تێبگەین لە داواکاریەکانیان تێبگەین ئەوەی بە ئێمە چارەسەر دەکرێت هەوڵی چارەسەرکردنی بدەین. وەک جەنابی مامجەلال وتویەتی کەرکووک لە دیدگای یەکێتیدا قودسی کوردستانە و کەرکووک و یەکێتی دوانەیەکی لێکدانەبراون
بوی پرلمانتارانی فراکسیونی سوزیش هر وقت بیشتر بلینیان دابو که همیشه خمخوری حالاتیان بنو با همو توانا و کار بکن با خزمت کردنی کرکوک و نوچه دابرن راوکانی دیکی کردستان و گراندویان با سر ریمی کردستان استاج لیکم سردانیان دا کرکوچان لبیر نکردو کردیان با یکم ویزگل زنزیر سردان چاوروانی کریاوکانیان با سرزم نوچه کردستانیکانو لنزیک و لپیوستی و کمکورکانی کرکوک و دانشتوانکیان کولیوا شکو عمر کنال یاسمانی کرکوک هر لسر دانایان دا با شاری کرکوک اندامانی فراکسیونی سوز لپرلمانی کردستان بایاوری پرلمانتارانی یکیتی لانجومنی نوینرانی عراق چاویان بکا کرشت